پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی سورەتی ئیخلاص قل هو الله احد بخوێنن والذي نفسي بيده إنها لتعدل ثلث القرآن. سوێن بەو خوایەی کە گیانی منی بەدەستە، سوێن بەو خوایەی کە گیانی منی بەدەستە، خوێندنی سورەتی ئیخلاص قل هو الله احد خێر و پاداشتی سێیەکی قورئانی هەیە. لە خێر و پاداشتە بەرامبەر سێیەکی قورئانە. بۆی ئیمامی ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ هەر کەسێک دوو جار سورەتی ئیخلاص قل هو الله احد بخوێنێ وەکو وایە لە دوو بەشی لە سێ بەشی قورئانە دوو بەشی خوێندبێ. و هەر کەسێک ومن قرأها ثلاثا فكأنما قرأ القرآن كله. دەفەرمێ هەر کەسێکیش سێ جار قل هو اللە احد بخوێنێ وەکو وایە هەموو قورئانی خوێندبێت. کەواتە ئاگاداری ئەو خاڵە بە، سێ جار بیخوێنە خێری خەتمەیە قورئانی هەیە. سێ جار بیخوێنە خێری خەتمەی قورئانی هەیە بە ئیزنی خوای پەروەردگار. بۆیە لە بیری مەکە هەر کەسێک لە ئێمە دەتوانی بیخوێنی. ئەمە پەیوەندی بە خەڵکی عەوامەوە نییە، بۆ نەخوێنەوارەکان نییە، چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕووی کردە سەحابەکان. سەحابەکان خۆ عالمیان تیا بوو، ئیمامی ئەوبەکر و عومەر و عوسمان و عەلی تیا بوو ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ، بەڵام فەرمووی من ئێستا سێیەکی قورئانتان بۆ دەخوێنمەوە. قل هو اللە احدی خوێندەوە، بەڵام کاتێکیش کە دەڵێی قل هو اللە احد بزانە تۆ دەڵێی اللە تاک و تەنهایە و شەریکی نییە، مەڵێ قل هو اللە احد و یا فڵان کەس فریامان کەوە. ئەگەر وات کرد داوات لە مردوویە کرد، ئەو قل هو اللە احدە تۆ لێی تێنەگەشتویتە. کەواتە هەر کەسێک لە ئێمە ئەگەر یەک جار بیخوێنێ خێری 10 جوز قورئانی بە دەنووسرێ، دوو جار بخوێنە خێری 20 جوز قورئان، سێ جار بیخوێنە خێری خەتمەی قورئان بۆ دەنووسرێ، شەش جار بیخوێنە دوو خەتمە، نۆ جار بیخوێنە خێری سێ خەتمە قورئان بۆ دەنووسرێ.